مامۆستایانی شەریف لە نێو زیندانەکان ئاخوندە کۆنە پەرستەکان لەسەر کلاسەکانی دەرس. دەورونەخشی لاوانی قوتابی لا شۆڕشی ژینادا و ئەو سەحنە شۆڕەنگیزانە لە ناڕزایەتیەکانی ئەم لاوانەدا لە ماوەی پێنج مانگی ڕابردوودا کۆماری ئیسلامی زیاتر لە پێش و خستووەتە بیری کنترۆڵکردنی قوتابخانەکانەوە. یەکێک لە ڕێگاکانی بەرەو پێشبردنی ئەم سیاسەتە ناردنی بە هەزاران تەلەبەی نوێ لە حەوزەکانی بەناو عەلیمیەوە بۆ نێو قوتابخانەکانی سەرتاسەری وڵات. بە پێی پەسەندکراوی مەجلیسی شۆرای ئیسلامی، 10% لە سەرجەم دامەزراوەکان لە ئامۆزش و پەروەرشدا دەبێت لە نێو تەلەبەکاندا بێت. حوسەین مەلانووری، جێگری تەبلیغ و کاروباری فەرهەنگی حەوزەکانی عەلیمیە، ئێوارەی دوێنێ لە کۆبوونەوە لەگەڵ مدیر و جێگرەکانی حەوزەی عەلیمیەی ئوستانی بوشهر وتویەتی لە کاتێکەوە کە دەوڵەتی سێزدەیەم هاتووەتە سەردەسەڵات و گۆڕانی حاکمیەت سەرنجی زیاتر دراوەتە حەوزە عەلیمیەکان و بەم هۆیەوە لە ماوەی ئەم یەک ساڵەی دواییدا لە مەیدانە جۆراوجۆرەکاندا و بەتایبەت لە بواری تەبلیغاتیدا گەلێک کاری باش کراوە. ئەو لە درێژەدا وتویەتی لە سەرەتای ساڵەوە لە نێوان 7 تا 8 هەزار کەس لە تەلەبە و مەلاکان لە تەرح و گەڵاڵە تەبلیغاتیەکاندا بەشداریان کردووە، بەڵام ئەم ئامارە لە ئێستادا گەیشتووەتە زیاتر لە 30 هەزار کەس کە نزیکەی 50%یان تەلەبەی بەرادەر و 50%ەکەی دیکەیان خاهەر تەلەبەن. هەڵبەت ژمارەی ڕاستەقینەی ئەو ئاخوندانەی لە ئامۆزش و پەروەرشدا کار دەکەن گەلێک لەوە زیاترە. ئەم ژمارەیە تەنیا تازەترین دامەزراندنەکان لە ئامۆزش و پەروەرشدا نیشان ئەدات. مەلاکان بە ناوی جۆراوجۆر و لە شکڵ و شێوەی جیاوازدا لە قوتابخانەکاندا بوونیان هەیە. گەلێک ئاخۆن، ڕۆزەخوێن و مبەلەغینی مەذهەبی، تەلەبەکان، ئاخوندەکانی شاغل لە دەزگای گوزینشی ناوەندی خوێندن، ئاخوندەکانی شاغل لە ئامادەکردنی کتێبە دەرسیەکان و گەلێکی تر بەشێک لە حوزووری نکبەتباری ئاخوندەکانن لە سیستەمی ئامۆزش و پەروەرشدا. لە بارودۆخێکدا کە زۆرێک لە مامۆستایان لە زیندانەکاندان ژمارەیەکی زۆریان دەرکراون و بۆ مابەقی مامۆستایانی شەریف دەیان کێشە و گرفتی کاری ئابووری و ئەمنیەتی دروست کراوە، ئەم لەشکرە لە ئاخوندە کۆنە پەرستەکان قوتابخانەکانی وڵاتیان داگیر کردووە. جیایی دین لە دەوڵەت و لە ئامۆزش و پەروەرش یەکێک لە سەرەکی ترین پایەکانی دموکراسیە لە فێرکردن و وەبارهێناندا. ئاخوندەکان و دەزگای مەذهەبی دوژمنایەتیەکی لە ئاشتی نەهاتوویان لەگەڵ زانست و زانیاری لەگەڵ تەمەدن و تازەگەریدا هەیە. حکومەتی ئیسلامی سەرەڕای دامەزراندنی ئەم دەیان هەزار ئاخوندە نەخوێندەوار و زۆر وێژە ڕاگەیەنەرە حکومەتیەکان شەبەکە و تۆڕێکی بەرین لە مزگەوتەکانیشی بۆ بڵاوکردنەوەی خورافات و دژایەتی لەگەڵ زانست و زانیاری بە کەڵکدا بەکار دێنێت. بەشێکی بەرین لەم ئاخوندانە لە عینی حاڵدا کارمەندی وەزارەتی ئیتلاعاتی ڕژیمیشن و شەبەکەیەک لە جاسووسانی ئەم دەزگا ئەمنیەتیی ڕژیم پێکێنن. حکومەتی ئیسلامی سەرەڕای دامەزراندنی ئەم دەیان هەزار ئاخوندە نەخوێندەوارە و زۆر وێژە ڕاگەیەنەرە حکومەتیەکان شەبەکە و تۆڕێکی بەرین لە مزگەوتەکانیشی بۆ بڵاوکردنەوەی خورافات و دژایەتی لەگەڵ زانست و زانیاری بە کەڵکدا بەکار دێنێت. بەشێکی بەرین لەم ئاخوندانە لە عینی حاڵدا کارمەندی وەزارەتی ئیتلاعاتی ڕژیمیشن و شەبەکەیەک لە جاسووسانی ئەم دەزگا ئەمنیەتەی ڕژیم پێکدێنن. ئەم ئاخوندانە لە مەدرەسەکاندا بێجگە لە داسەباندنی مەذهەبی ئیجباری، حیجابی ئیجباری، نوێژ و ڕۆژی ئیجباری، سروودی ئیجباری، داسەپاندنی شێوەیەک لە ژیانی زۆرە ملێ کاری سیخوڕیش بۆ ڕژیم ئەنجام ئەدەن. بۆچی دەبێ جێگای معەلمی شەریف و پێشکەوت و خواز زیندان بێت و بەرەو ڕووی دەرکردن و بێکاری ببێتەوە و بە هەزاران ئاخوندی مشەخۆڕ و کۆنەپەرست جێگایان بگرنەوە؟ هەروەکو ئەوەی کە زیندان جێگای مامۆستانیە، قوتابخانەیش جێگای ئاخوند نییە. حکومەت بە دامەزراندنی ئاخوند لە پاڵ پەرەدان بە خورافات و ژاراویکردنی زەینی قوتابیان بە ئامۆزشدانی کۆمەڵێک بابەتی دژە زانستی دەزگای کۆنترۆڵیش لە قوتابخانەکاندا پەرە پێئەدات. داخوازی ئازادی مامۆستایانی زیندانی و دەرکردنی ئاخوندەکان لە قوتابخانەکان دەبێ ببێتە داخوازێکی گشتی و خەیرە و بە ڕووخاندنی حکومەتی ئیسلامی کۆتایی بە زۆرێژی ئاخوندەکان و دەخاڵەتی مەذهەب لە ئامۆزش و پەروەرشدا دێنین.